بەخێر بێن سەرچاو. دیارە ئێمە وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی پێشنیارمان و پێشنیار و ڕاسپاردەمان هەبوو بۆ ئەوەی کە بتوانین کۆمەک و هاوکاری بکەین بۆ زیان لێکەوتوانی لافاوەکەی ڕۆژهەڵاتی کوردستان لە ئێران بە تایبەتیش ئەو ناوچانەی کە زیانی گەورەیان بەرکەوتبوو وەکو لوڕستان و کرماشان و ناوچەکانی تر و ڕێکەوتین لەگەڵ ئەوەی کە داوامان لە ڕێکخراو تۆڕی ڕێکخراوەکانی سلێمانی کرد بۆی بە هەماهەنگی بتوانین ئەم کۆکردنەوەی کۆمەک ئەنجام بدەین لە شاری سلێمانی و بۆی کۆمەکەکان هەموو دەوروبەری سلێمانی و هەموو ئەوانەی کە هاوکارە بن لەگەڵمان بۆی ببنە پشتیوانی بۆی بتوانین کۆمەکێکی باش بگەێنین بە ڕۆژهەڵاتی کوردستان و بە تایبەتیش ئەو ناوچانەی کە باسمان کرد. دیارە لە ڕابردوویشدا نایشارینەوە کۆماری ئیسلامی ئێران لە هەموو سەردەمەکانا بە تایبەتی لە سەردەمی کیمیاباران و ئەنفال و هەروەها لە کۆڕەو و ئەوانەیە کۆمەک و هاوکارییەکی باشی ئاوارەکان و لێقەوماوانی هەرێمی کوردستانیان کردبوو و ئێمەش هەم لە خەمخۆریمان و هەم بۆ ئەوەی وەکو هاوکارییەکی مرۆڤایەتی و دۆستانە بڕیارمان دا کە ڕێبکەوین بۆ ئەوەی بتوانین چەند شوێنێک دیاری بکەین بۆ کۆکردنەوەی کۆمەک و هاوکاری بۆ ئەوەی بتوانین بەشێک لە ئەو زیانیانە پڕکەینەوە کە لە لە هاوڵاتیانی ڕۆژهەڵاتی کوردستان کەوتووە. بۆیە بڕیارماندا سەرەتا هەوڵماندا هەموو ڕێکارە یاسایی و ئیداریەکانمان گرتەبەر و هەموو ڕێکارەکان تەواو بوو و سەردانی قونسوڵی کۆماری ئیسلامی ئێرانیشمان کرد لە سلێمانی بۆی ئەوانیش لە ڕێگای خۆیانەوە دوایی بۆ گەیاندنی کۆمەک و هاوکاریەکان هاوکارمان بن و ئەمڕۆ لێرە ڕایدەگەیەنین وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی و تۆڕی ڕێکخراوەکانی سلێمانی و بە هاوکاری و هەماهەنگی ژووری بازرگانی سلێمانی و هەروەها سەندیکای موەلیدە ئەهلیەکان و کۆمەڵێ لایەنی تر کە دواتر ئاماژەی پێکرێ بە زیاتر لە بەیانی ئەومە دەسەکەین بە کۆکردنەوەی کۆمەک و هاوکاریانە و کۆمەکەکان مەڵبەندی سەرەکی کۆکردنەوەی کۆمەکان هۆڵی کورتە باڵاکانە بێ لە لای بەرامبەر بۆڵین لە سەر شەستێکەیە و ڕەنگە لە دوای ئەوە چەند شوێنێکی گەڕۆکیش لە ناو شاری سلێمانی لە شوێنەکانی تر دیاری بکرێت دواتر هەر لە ڕێگەی بەڕێزتانەوە لە شوێنە گەڕۆکەکانیش ئاگادارەکرێنەوە ئومێدەکەین هەموومان بتوانین کۆمەکێکی باش کۆ بکەینەوە بە پشتیوانی و هاوکاری وەبەرهێنەکان، کۆمپانیاکان، بازرگانەکان و هەموو سەندیکا و ئەوانەی کە توانای هاوکاری و هەماهەنگییان هەیە، ئومێدەکەین بە هەموو لایەک بتوانین ئەو کۆمەکە کۆکەینەوە و سوپاسی هەموو ئەو لایەنانە ئەکەین کە کۆمەک و هاوکارییەکانیان ئەگەیەننە ئەو جێگایەی کە ئەنجومەنی پارێزگای سلێمانی چاودێری دەکات. سوپاس بۆ هەموو لایەک، ئومێدەکەین هەموو لایەک سەرکەوتوو بین و داوا لە بەڕێزتانەکەین تا تەواوبوونی ئەو کۆکردنەوەی کۆمەکەکان کە ڕەنگە هەفتەیەک بخایەنێ بەردەوام بن لەگەڵمان بۆ گەیاندنی پەیامەکانی ئەنجومەنی پارێزگا و هەروەها هەموو ئەو لایەنانەی کە هاوکارە بن لەگەڵ ئەنجومەنی پارێزگای سلێمانی بۆ کۆکردنەوەی کۆمەکەکان. زۆر سپاس و لە هەمان کاتا دوای تەبەن وەکو ئەنجومەنی پارێزگا جگە لەوەی کەوا مەسەلەن کۆمەڵێک بەڕێز لە زۆربەی لە تۆڕی ڕێکخراوەکان و ژووری بازرگانی و لایەنەکانی تر ئاماژەی پێدرێ کە ئەوان سەرپەرشتی کۆکردنەوەی کۆمەکەکەن و ئێمەش وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی بەڕێز کاک ڕێکەوت زەکی وەکو لیژنەی پەیوەندیەکانی ئەنجومەنی پارێزگای سلێمانی وەکو چاودێر بەردەوام لەگەڵ لیژنەی کۆکردنەوەی کۆمەکە بێ بۆ ئاگاداری هەموو لایەک. زۆر سپاس.